سلام علیکم. کوی وەزت کوا؟ ساعتت کوا؟ تەندروستیت کوا؟ یا ڕەبی قال ساغ. وەڵای لە ڕووبارێماندا بەس گوتمان هەر دەچین دەیبین دوو قسە شتێکە دەکەین. کوی ساعت کوا؟ چاو ماچ دەکەم. گاڕانی ناخۆش نیە؟ خۆشە لە خوای بە زیاد بی. یا ڕەبی قال ساغ. ژیانەکە وایە. مادام ڕزقە شعرا دەبێ لۆمارێ ئەو بە لە خوای گەورە بە زیاد بی. چێ لەگەر لە گاڕانی؟ وەڵای ئەمن و ئەو برامین. لە گاوانی. بەڵێ. قلب ساغ. سەلامەت بی یا ڕەبی. لێرە بە کو دەرێ بە مانگانەیە بە سەر چێرە؟ بە مانگانەیە. مانگانەیە. ئارێ وەڵا. چێری بە چەندی؟ وەڵای مانگانەیە. مانگانەیە. بەڵێ بە چێل نییە. سەلامەت بی دەگەن گۆش. چێرەکان فەقیرن شەیتانن؟ لە خوای بە زیاد باشن. ئەچکە دائما ئەوی شوانە کۆنترۆل کردنی حەیوانی گچکە ئەوەترا. ئارێ وەڵا خۆشترە لێی گەورە. مالش تە لێرەیە؟ بەڵێ. لە قاسمیە؟ بەڵێ. قەلب ساغ بی. سەلامەت بی دەگەن گۆش. هێواران چ وەخت دەبێەوە؟ وەڵی سەعات 6:30 6:40 دەقە و دەورانە. ئێستا باش ئەوەیە برێم پەرێز هەیە و. ئەرێ وەڵا ئێستا خۆشترە. خۆشترە. ئەرێ وەڵا پەرێزوو ئیش بەر بووە لە خوای بە زیاد بی. چ وەختان زیاتر باوێن بەریان ئەدەن لە چ فەسڵەشی زستانان بەهاران؟ زستانان کەمتر بەر دەدرێ. ئەرێ وەڵا. ئەدی لەبەر باران و سبێنان چ وەخت داهینە دەرێ؟ وەڵا سەعات شەشیەم بەخۆم دێم 6 6 و شتێکی دێم جا تا خر دەبیتەوە دەبیتە 7 7 و شتێک. ئارێ وەڵا. بەس چێری قاسمی لەخنە بابلێن گوندیت کەشە؟ ناوڵە بەس قاسمیە. بەس قاسمیە. ئارێ وەڵا. گاڕان لە کەم جیامە لەبەرەوەی چێر کەم بەس دیارە قاسمیە چێران باش. ئارێ وەڵا لە خوای بە زیاد. ماڵاتی گچکەی لێ نیە بەس چێلە. بەس چێران هەیە. ئارێ وەڵا. عەیبی نیە قەلب ساغ بی. سەلامەت بی یارەبی. تەندروست باش بی ئیشاڵڵا. چاوت ماچەکەم. خوای گەورە لەشت ساغ کا و. سەلامەت بی یارەبی. نۆبەتە گاڕانت هەر خۆش بی. سەلامەت بی لە خزمەتین. چ پێ ناوێ؟ بەخێر بێن سەرچاوان. هێوارە میوانی مە بن. یاڕەبی تەمەن درێژ با لە بی. خزمەت بین. تەکلیفەکەت هەموو شتەکە. چاوم ماچ دەکەم.